دەڵێن کاک ئامانج ژەهر خوارد کرایە. سڵاو بێ لە بەرشلۆنە پێشەنگە و یەکەمینە هەزار سڵاو لە بەرشا پێشەنگە و یەکەمینە. بۆ خۆشم یانی هەستم دەکرد ئەو بارەم تێدایە شتم دەنووسی. هەموو ڕۆژەکان من دانیشتنم هەیە. کرێکاریم کردیە، شوانیم کردیە، بەنزین فرۆشیم کردیە. پیاو سەری سوڕ دەمێنێ لە نازی ئەو عفریتەی شێت و شەیدای کردیمە ئەو بەژنە ڕێک و قیتەی عەیفە لۆ بەژنێ باریک وایە دەژی لەو کۆریتەی. با تەکنیک پشتوا گەمەم لەگەر نەکەی ئەمنی بەستە زمان. کەیفم بە مریشک و کۆتری دێ. 964 دوور بێ لە خەم و تاڵی شاهێدیت لە بۆ دەدەم بۆ خۆت تاکە کەناڵی سەرجەم کارمەندەکانی ببینم بە خۆشحاڵی سەرچەم کارمەندەکانی ببینم بە خۆشحاڵی. کاک ئامانج بەخێر بێی. سەلامەت بی. چۆنی تەندروستیت؟ هیوام باشی جەنابتان. ئەزیزی زۆر زۆر بەخێر بێی بۆ ماڵی خۆت. سەلامەت بی سوپاست دەکەم دەستخۆشی لە جەنابت دەکەم. ئەزیزی منی کاک ئامانج یاخوا بەخێر بێی. کاک ئامانج ئەمن ئەوەندەی جەنابت بناسم لە ساڵی 2012 دەستت بە شعر نووسین کردووە هەر حەزت لێ بوو بە شاعری بناسرێی ئەوە چۆن چۆنی بوو ئەوە دەتوانی بۆم باس بکەی ینی لە ڕاستیدا من لە سەردەمی منداڵیەوە یعنی عەز و خولیایەکم هەبوو لۆ هونەری ملی بەردەوام جێم لە هونەرمەندە ملیەکان دەگرت بەڵام کە لە ساڵی 2012 ینی پێشتر برێ ئەو ماوەی کەم کەمە گۆرانیم دەگۆ لۆ هاوڕێکانم لە قوتابخانە و یان لە بۆنە کۆمەڵایەتەکان کە چەند دۆستە خڕدەبووینەوە بەس لە 2012 زیاتر ینی خەڵک زیاد داوایان لێ دەکردم و بۆ خۆشم یانی هەستم دەکرد ئەو بارەم تێدایە شتم دەنووسی بەڵێ ئیتر لەویەوە سەرچاوی گرت. ئەو وەختی شعرت دەنووسیت دەتدایە ئەو بەندبێژانەی دیکە کە بەندیان دەگوت یاخود هەر بە خۆت دەتگوتەوە ئەو کاتی؟ نەخێر ئەمن بە ڕسمی نەناسرابووم بۆ خۆم دەمگوت یارمەتی هونەرمەندانی تکەشم دەدا هونەرمەندانی میللی دەهاتنە لام سەردانیان دەکردم و زۆر جار میسالەن ئەگەر بیان ویست دوایە تێکستەک شتەکی بنووسن پیشانیان دەدام ئەوە منیش هاوکاریم دەکرد. ناوی ئەوانت لەبیرە ئەوانەی کە یارمەتیت دەدان لە کاتی ئەوەی کە شعری ئەو بەندانەیان دەنووسی یاخود جەنابت هاوکاریان بووی کە لە بۆ تێکست نووسینی ئەو ئەو بەندانە؟ بەڵێ ئەرێوەڵا ناوی زۆربەیانم لە بیرە لەوانەیە خۆش نەبی برێ ناوی هەموان بینم و هەندێک لەوانەیە پێیان خۆش نەبی تۆ برنەوە عمرەکی بەسەردا ڕۆیە بەڵێ بەڵام ئەوانەی کە شتەکانی منیان دەگوتەوە ینی بە بەردەوام ئێستا لەوانە کاک فەرمان بێلانە بەڵێ کاک سەهند عەبەشی بوو یارمەتی کاک ژیار بندیانم دایە کاتی خۆی زۆر کاک محەممەد تاقانە بەوەفا بوون لەگەڵ تەوانە؟ ئارێ وەڵا وەڵا زۆر بەوەفا بووینە یعنی ڕاستی لەبەر چاویانە زۆر لە زۆر جێ یادی من دەکەنەوە ئێستاشی لەگەڵ دابی یعنی پێی دەزانن. زۆر باشە دەڵێن کاک ئامانج یاخی کەسێکی زۆر زۆر شەرمنە ڕاستە؟ بەرێ ئەرێ وەڵا تۆ شەرمنی زۆر شەرمنم یعنی بڕوا بکە زۆر جار حەقم دەخورێ لەسەر ئەو شەرمنیەی ئەوەم هەیە زیاتر لۆیە ینی هەر دەستمە دانیشتنی تایبەت ینی ناچمە دانیشتنە جەماوەریەکان و یان ئاهەنگی بوو گواستنەوەکان ناڕۆم هەر لەبەر وەشە. ساڵی 2010 بە فەرمی دەستت بۆی کرد کە دانیشتن بکەی وایە؟ نە ساری 2010 لەسەر دەستگای گۆرانیم گوتیا. لەسەر دەستگای یەکەم دەستگا چێن دەربوو کە گۆرانیت لێ گوت؟ ئەسواقێک هەبوو بەرامبەر وەزارەتی پەروەردە لەوێن دەرێ کۆمەڵک ینی ئاسف سایزەری لێبوو وەکو ناویان نابوو ستۆدیۆ ستۆدیۆ نەبوو لە حقیقەتدا هەر ژوورێکی بچووک بوو ئاسف سایزەرەکی لێبوو دوو باندیان دادەنا زیاتر لەوێ دانیشتن و شتەکان دەکرایان ئەوانەی برێت دەنگ بێژ بوون زیاتر لەوێن دەرێ دەچون دەنگی خۆیان تاقی دەکردەوە بەڵێ ئاوا بوو. بەڵێ گۆرانیەکانی ئەو وەختی گۆرانیەکانی سەید عەلی سەردەشتی و قادری مامەندی و ئەوانەت دەگوتەوە یان ئەو وەختی شعرەکانی خۆت بوو کردبووتە گۆرانیەکان؟ نەخێر ناوەڵا ئەمن بەو پێشینانەی خۆم زۆر سەرسامم هیچ هونەرمەندێکی ملیش نەبووە ینی گۆرانی مامۆستا سید علی سەردەشتی یان ئی قادری مامەندی یان ئی مستەفا شێواوی نەگوت بیتەوە ئەمنیش زیاتر شعری ئەوان و بە گۆرانی ئەوان دەستم پێکرد دواتر بۆ خۆم یانی شتم نووسی و ڕێچکەی خۆم دۆزیەوە و زۆریش یانی گوێبیستی مامۆستا گۆران ئینزیباتی دەبووم لەویەوە یانی لەقەبەکەشم هەر ئینزیبات بوو خەڵک دەیانگۆ ئامانجی ئینزیباتە. ئێستا یاخی پێوە نەنووسابوو؟ نەخێر ناوەڵا یاخی نازناوەکی شعریە کە لە شعرەکانم دەنووسی ناڕازیبوونی پێوە دیار بوو زیاتر ڕەخنەم دەگرت لە شعرەکان ئەو نازناوەیان پێ بەخشیم. ئەو کتێبی شعریەی جەنابتەوە نا؟ بەڵێ. یاخیبوونی ڕاستەقینە. بەڵێ. زۆر سپاست دەکەم. ئەوە هەدیە منە تەبعەن. بەڵێ. دوای دەبی لە بۆشم بنووسی. بە سەرچاو. چاوت جوان بی. پێم خۆشە بزانم ئەو کتابانەی کە دەیخوینیەوە ئەو کتێبانە هیچ شاعیرەکان عادەتەن چ نەوع کتێبێک دەخوینیەوە؟ چونکە دەڵێن کاک ئامان بێجگە لەوەی کە شعر دەنووسی بێجگە لەوەی کە بەم دەڵێتن خوێنەرشی باشە حەزم لێ بزانم چ بابەتێک زۆرتر دەخینەوە؟ وەڵایی هەموو بابەتەکی دەخوێنمەوە بابەتی شعریش بەردەوام ینی جێ دەگرم و دەخوێنمەوە زۆر سەرسامی مامۆستا هەژاری مکریانیم ببوورە مامۆستا بەختیار عەلی مامۆستا هێمن کاک نێوشێروان مستەفا ینی کتابەکانی وی بە دەنگ زۆر جێم لێگرتیە ئێ هەم ڕۆمان هەم چیڕۆک هەرچ بابەتەک بی ینی گوێ دەگرم وەکو بڵێ خوێنەرەک و یان گوێگرەکی باشم. ئەوە دەفرۆشرێتن لە بازاڕ یاخود هەر لە بۆ خۆت چاپت کردی و دەدەی برادەران وان یان لە بۆ ئەوەت کردیە کە خەڵک بیکڕیتن؟ چاپمان کردبوو لە یەک نووسینگەی یعنی لەوێ ئەو نووسینگە ئەرکی چاپکردنەکەی لە ئەستۆی خۆی گرتبوو پەڕاوگەی فەرەنگ لە ئازادی بەڵێ هەر لەوێن دەرێ برێ عەرزمان دەکرد بەس یعنی فرۆشیاری زۆر بوو ینی ئەمش قەزم لەوە بوو وتم بزانم سەروی زیاتر لە هەزار دانەی لێ فرۆشرا ماشەڵڵا ئەرێوە زۆر باش دەڵێن کاک ئامانج یاخی هەفتانە دە دانیشتنی هەیە بەڵێ ئێستاش وایە یان بەردەوام ینی ئەگەر ئەمن ڕۆژێک بۆ خۆم نەمەوێ نەچم بۆ دانیشتنەکان دەنا هەموو ڕۆژەکان من دانیشتنم هەیە زۆر بە دەگمەن وەیە کە خەڵکەکی زۆر دەمناسی بە حوکمی ئەوەش ینی ئەو ستایلە هونەریەی کە من گۆرانی لەسەر دەرم ینی ستایلێکی دەگمەنە زیاتر ڕۆژهەڵاتیە لۆیە ینی بەردەوام خواست لەسەر هونەرمەندە ملیەکان هەیە لە هەولێریش هونەرمەندی ملی کەمترە بە چاو یان بە بەراورد لەگەر شارەکانی کە وەکو سلێمانی وەکو ڕانیە و عازیاوە ئەو شوێنانە ینی بەردەوام بەردەوام ینی داوا دەکرێن ئێمە بچین لە بۆنە و لە ئاهەنگەکان بەشدار بین ئەمن خۆم ئاهەنگی ینی بۆ گواستنەوە ناچم بەس کە شەوی پێشی یعنی کە دادەنیشن بۆ بەیانی کە بووک دەگۆزرێتەوە شەوەکەی دانیشتنەکان دەکرێت لە ئەکسەریەتی دانیشتنەکان برێ بانگ دەکرێن لۆ ئەو شەوانەیان لۆ ساڵیادەکان یان هەر لۆ خۆشی کابرا دانیشتنێکی ڕێک دێخی سێ چار میوانی بانگ دەکا ئەکسەریەتی ئەمە بانگ دەکەن. ڕاستە. بژێوی ژیانی ئامانج یاخی تەنیا دانیشتنەکان و ئەو حەفلاتانەیە کە دەیکاتن. نەخێر ناوەڵا هەر فریای وەی دەکەوین لەبەر ئەوەی هەم وەختەکانمان لۆوەی تەرخان کردێ دەنا من لۆ خۆم دەرچووی یاساشم بەس کاری پارێزەریم نەکردیا. ئا دەزانم بزانم ساڵی 2015 زانکۆی لوبنانی فەڕەنسی بەشی یاسا تەواو کردی. بەڵێ ئەرێ وەڵا. هەوێی سەندیکای پارێزەران شتەیە بەڵام ئیش لەسەر ناکەی. بەڵێ ئەرێ وەڵا. پۆلی دوازدەم تەواو کرد یعنی دوازدەی ئامادەیی. دەرەجە چەند بوو؟ پێم وابی بەخوای نەدەبووە عەفتا بەس هیوای کەم نەبوو یعنی لە عەفتای پێم وا 68 بوو. علمی بوو یان ئەدەبی بووی؟ نا وەڵا وێژەیی ئەدەبی. بابم زۆری عەز لێ بوو یعنی بمنێریتە بەشی یاسای یاسای تەواو کەم ئەمنیش لەبەر وی ینی قسەی وی بنەشکان دەنا وەکو ڕەغبەت بەخۆم ڕەغبەتم لێ نەبوو و هەم یاساش مەجالەکی خۆشە ینی ئەگەر بچیە ناوێ و زۆر ینی مەجالەکی خۆشە مەجالەکی فراوانی هەیە دنیایەکی فراوانە دنیای یاسایی کە ینی هەتوو هەر هەموو شتێک لە ژیان یاسایەکی هەیە لۆیە ینی ئەگەر بچیە ناوێ یعنی ئەوەندە قڕز نیە یعنی زۆر زۆر خۆشە ئیشی تێدا بکەی بەس ئەمن بە حکومی وەی کە لە 2015 کە تەواوم کرد زیاتر ناسرام لە ڕووی هونەریەکەی و یعنی خواست لەسەر کاری هونەریەکەم بوو ئەو کاتیش شەڕی داعشی هەبوو یعنی بەڵێ ئیشی پارێزەری و بەو جۆرەی نەبوو لۆی زیاتر یعنی لەگە هونەرەکەی خەریک بووم و. تا ئەوڕۆ. هیچ لە مامۆستایەکانت هەبوو لەوێندەر دانیشتنیان لە بۆ بکەی؟ نەخێر ناوەڵا ئەمن هەتا کۆلێژیشم نا تەواو بڵێن کرد بە واستە شتێک نازانی. ناوەڵا زۆری عەرەبیش بوون ئا. یانی کەمیان کورد بوون مامۆستایەکان ئوستازەکانی جامیعەمان. بەڵێ هیچ دانیشتنت لە بۆ تەڵەبەکانی ئەوێندەر کرد یاخود ئەو تەڵەبانەی کە لەگەڵت بوون سەفرە شتی وا بەڵێ ئەرێ گۆرانی وەڵا گوتن و بەند سەفرە گوتن و. بووە یان لە شوێنی تکە کۆبووینەوە قوتابیەکان بەشدار بوویمە لەگەڵیان گۆرانیمان گوتیە و زەوەچ خۆشمان بەڕێکردێ بەس ئەو کاتیش یانی ئەم بە ڕسمی دەستم بە کاری هونەری نەکردبوو یعنی هیچ خەڵک بە ناو دەیناسیم بەس کەم بە شکل دەیان ناسم چونکە هیچ گرتە ڤیدیۆیەک شتەکی وام نەبوو بۆ خۆشم هەر عەزم لە دەرکەوتن و ئەوەی نەبووە ئێستا من لە 2012 و سێزدەوە فەیسبووکم هەیە بڕوا بکە دوو گۆرانی سێ گۆرانی خۆم بڵاو نەکردەوە تا ئێستا ئەگەر لێم بپرسن برن ئەتوو ئامانج یاخی ئەو درم گەر بەرێ ئەمنەوەم دەنا قەت لۆ خۆم ئەوم نەکردیا. زۆر باشە کاک ئامانج پێش ئەو کارەی کە دانیشتن و بەند گوتن بکەی چ کارە بووی ینی چی ئیشەکت دەکرد؟ وڵایی کەسابەتم زۆر کردیانی لە ژیان کرێکاریم کردیا شوانیم کردیا بنزین فرۆشیم کردیا ئەی ئەو کارانەم ینی هەموو کردیا یعنی ئێستاش لایەزال لەکنەم شەرم نییە گەر لە کاری هونەریەکەش بەردەوام نەبم خەڵک بەیشەوە پێم خۆشە ینی بچم کرێکاری بکەم یان تەکسی لێ بخوڕم هیچ هیچێک لەو کارانەم ینی پێ شەرم نییە زۆر پێشم سەر بەرزێ بگرە ئەوە شەرماگەر من میسالن بچم لە دەرکەی خەڵکی بدەم و دەست لەبەر خەڵکی پانکەمەوە بەس لە من لە ژیانی خۆم یعنی هەر من یارمەتی خەڵکم دایە قەت نەمبێشتێ کەس یارمەتی منو دا. دەستەکانت خۆش بی نمونە زۆر بی تەبعەن سپاس هیچ کاک هەڵدێر هیچ هیچ ئیشەک شەرمی تێدا نییە بەڵێ پیاو بە ئیشەوە جوانە بەڵێ بەبێ ئیش زۆر ناشیرینە پیاو ڕاستە وەڵا. دەست خۆش بی کاک ئامانج دەڵێن کاک ئامانج خۆشەویستیەکی زۆر تایبەتی هەیە لە بۆ ئاعیلەکەی لە بۆ ئاعیلەکەی بە تایبەتی بابی بەڵێ. پێم خۆشە بزانم بابت کو هاوکارتە پێیان خۆشە کە بەند دەڵێی دانیشتن دەکەی؟ ئێمە لە ماڵەوە چار برا و خوشکەکین. تەمەن درێژ بن. هەم داک و بابیشم لە ژیاندا ماون. وەکو کاری هونەری نەخێر هیچ پاڵپشتێکیان نەکردیمە. پێشان خۆش نیە؟ بگرە لە دژیشم وەستاینەوە بەس لە کار و باری تکە بەڵێ لە هەموو کارەش کە هاوکارم بووینە بە تایبەتی لە خوێندن بەس وەکو کاری هونەری نەخێر ناوەڵا ئێستا شەر پێیان خۆش نییە ئەز ناکەن بەردەوام بوو. ئەتوو چەندە منداڵی کاک ئامانج؟ ئەمن دووەمم. دووەمی. بەڵێ. یانی وەسەت. ئا ئەرێ وەڵا. خوا لێکتان نەکا داک و بابت تەمەن درێژ بن ئیشەڵڵا سوپاس لەگەڵ بە ئێوەش. تەندروستیەکی زۆر باش. لۆ ئەو پارتەی من هیچ پرسیارێکی وام نەما. بەڵێ. بەس پێش ئەوەی بچمە پارتی دووەم بەڵێ. ئامانج زۆری حەز لە تەزبیحی جوانە و بەڵێ. شارەزایەکی باشی هەیە لە بەرد. بەڵێ. بەس بەو مەرجەی دەدەمێ دەبی بمدەیەوە. نەمزانی ناسابەت ئەگەر نا دەکەم. من دەبوایە لە بۆت بینم ها. نا هیچ کێشەمان نییە فەرقمان نییە. ئێستا بۆ نمونە کاک ئامانج ئەو تەزبیحە کارەبا کارەبا بەڵێ تاوا هەر لە لای خۆتی دانێ ماشەڵڵا جوانیشە ئەوە چییە؟ ئەوە فایبەری پێ دەرێت. فایبەر. بەڵێ. گەلەک زۆرن کاک ئامانج. کاک ئامانج قەڵەکشم لۆ دانای بە هەدیە لە بۆ جەنابت. دەست خۆش بی. ئەزیزی منی ئەوەیان چییە؟ وەڵای ئەوەش هەر فایبەرە. فایبەری پێ دەوترێت. ئەمێن برادەرەکە و تەزبیحانەی دامێ ئەتوی زۆر خۆش دەوێ. بەڵێ. باشە گۆتی پرسیاری لێ بکە ئەگەر زانی ئەو تەزبیحە چییە ئەم داوەتە چ قەردارم. بەڵێ. ئەو. وەڵایی ئەوە لە قەزوانی دەچی بەس ڕەنگ کرابی ئەوە ڕەنگی لێ درا یانی ڕەنگی خۆی نییە. ئەی وەڵا کاک بەختیار داوەتە چ قەرداری برا. ئا ئەو قەزوانە بەس ڕەنگ کرا. قەزوانە. ئا ئەرێ وەڵا. ناوەکەشی پێ گۆتم بەس ئەمن لە بیرم چوو. ماشاءاللە. وەڵایی ئەوەیان زۆر جوانە. ئەو بە عەقیقی دەچی. کاک ئامانج ئەوە فەیروزە. ئەو فەیروزە. فەیروزێکی زۆر دەگمەنە و زۆر قەدیمشە. ئەرێ وەڵا. ئەوە دیاری منە لە بۆ جەنابت. سەلامەت بی دەستەکانت خۆش بی. ئەوەی دەست وەڵا دایت یانی ئەوە. ئەوم دەوێ. نا وەڵا. ئەتۆ ئەوانە زیاتر حەز لێیە. ئا فەرقی نییە. ئێستا ئەوە زەحمەتە زۆر دیتبی لەوەی ئەوە قەزوانی سپیە. نا وەڵا هەر نەمدیوە. ئەوە قەزوانی سپیە. ئەمنیش باشم لێ دەزانم. ئارێ وەڵا. ئەوەش ئەبڵەقە. وایە؟ ئەوەش لا سوورەیە. ئەو لا سوورە. قەزوانی لا سوور. ئەوەش لا ڕەشەیە. بەس ئەویان زۆر ماشاءاللە جوان کاک نییە. هەڵدێرە توش معلوماتێکی باشت هەیە. کۆمەڵێک بەرد لەکنە بەرد. ئەوە عەقیقە وایە؟ نا وەڵا ئەوە شەجەرە. ئەوە نەمزانی. ئەوە چییە؟ داودی پێ دەگوترێ. داودی. ئەگەر نەسیحەتم بکەی ئەوانە بکەمە ئەنگوستی لە کامم دەڵێی کامیان بکەی ئەگەر نەسیحەتم بکەی. ئەمنیش وەکی جەنابت حەزم لە ئەنگوستلەی هەیە. بەس زۆر نا ینی نۆرمەڵە لەکنەم بەس ئەو قڵە هەیە بەردەوام لە دەستما. ئەوانە جزعن جزعیان پێ دەگوترێ. ئەوەی بکەمێ؟ ئەوە جزعە بەردەکی ئەوە چ پیرۆزە. بەردەکە؟ ئەوە جزعی پێ دەگوترێ. زۆر باشە کاک ئامانج ئەو بەردەش هەدیەم لە بۆ جەنابت. دەستەکانت خۆش هەر کامەش سوپاست حەز لێیە دەکەم. لە خزمەتی جەنابت. دەستەکانت خۆش بیتن سوپاست دەکەم وەڵا ئەوەش کە بۆم دەکەمە ملوانکە. پیرۆزت بی. سەلامەت بی. تەزبیعەک و دوو بەردم قەزەنج کرد. ئەیش باشە. لە خزمەتی جەنابتم هەر سوپاست کامەت دەکەم. قابلی جەنابت نییە هەر سەلامەت بی. کامەک لەوانە. سوپاست دەکەم. دەستەکانت خۆش بی. ئەزیزی. ماشەڵڵا. کاک بەختیار نەیناردەبی ئەوانە. بەرە وەڵا. ئا دەستی خۆش بی. ئەزیزی سوپاسی منی. دەکەم. ئەزیزی منی. سوپاست دەکەم. ئەوەشت زۆر حەز لێ بووە. ئەوە لە لای خۆم دادەنێم کاک ئامانج. دەست خۆش بی. ئەزیزی منی. بڕگەک لە بڕگەکانی پڕۆگرامەکەمان وایە. بەڵێ. کە ئەو کەسەی کە دێتە ماڵی خۆی. بەڵێ. گەمەک دەکەین. بەڵێ. لە چ گەمەک زۆر باشی؟ وەڵایی کۆنکانی دەکەم. کۆنکانم خراپ نییە. کۆنکانیان ئۆکەی. ئۆکەی. وەڕقە یان پول؟ پول. ئێ زۆر باش. پول ئۆکەی پێ دەگوترێ ها؟ بەڵێ. دۆمینەش لەو باشانە نیمە بەس دامەم باشە. حەزم لە خۆزگە دامەیە. دۆمینەم بینابا. نامێ بدۆڕێمە من چەند بەرنامەی هەمووی دەدۆڕێم. دەدۆڕێی؟ ئەرێ بەخوای. لەگەر دامەی باشی بینت. لەگە دامەی وەڵاهی بە گچکەی زۆرم کردیە بەس نازانم ئێستا باشم خراپم تەسەور ناکەم زۆر باشم کاک ئامانج. زۆر باشە دەچینە بڕگەی دووەم. بەڵێ. یاڵا. یاڵا. فەرموو کاک هەڵدێر. فەرموو کاک ئامانج. ئێ هاتم. بڕۆ. ئێ با تەکنیک پشتوا گەمەم لەگەر نەکەی ئەمنی بەستە زمان. پێ دەچی گەمەت باش بی دەنا کاک هەڵدێر. بە جدی دوو حرەکەم کردی جارێ. وەڵایی نازانم. لە جێرەی گەڕانەکانت ئاغای دەکەم ئەولۆ. کو دەکەی؟ دێڵە؟ خۆ. ئەی دەخۆ. ئەو کە خوارد. ئەوە یەک. یەکسەر یەکسەر ئاغا. سێ. یەکسەر ئاغا. وتم کاک ئامانج ڕەحمم پێ بکە توش ئاها نابی نا یەکسەر ئاغای بکەی. ئێ وەڵا چ بکەم کاک هەڵدێر. نابی ئاغاش. کاتی خۆی لە ساڵی 2006 و هەفت و ئەو ساڵانە بوو. بەلێ. زۆر پێش دەرکەی ماڵی ئێمە لە ئازادی ساعەکە لەو ساعەیەی بیرێکی تێدا بوو. بەلێ. لای ئەو بیرەی کۆمەڵێک ئا بە تەمەنەکان لەوێن دەر کۆ دەبوونەوە. بەڵێ. زۆر منیش لەگەریان یاریم دەکرد. بەتەمام لۆی ببەمەوە من. زۆر جار کە لێم دەبردنەوە زۆریان پێ ناخۆش بوو. ئەوان کە دەدۆڕێن یانی زۆر پێ تووڕە دەبن. جار وەبوو بە قەستی خۆم بە دۆڕاندن دەدەدەم گۆ با نەکوشتەچیان لە دربی یان ئەوە. بخۆ. وەڵای نازانم لۆ کردم بەس بەس بە چ بخۆم ئەدی دەرێن برادرەکت هەیە زۆری حەز لێ گەمەی لەگە بکەی گەمەشی لەگە ناکەی ئەگەر کاوەی برێی ئەمن بووم کاک ئامانج فێرشم لێ دەکەی ئەتۆ بووی دەبگەڕێ وەڵا برا بگەڕێ کاک فێرم لێ دەکەی زەرێ ئەو بەردەی بخۆ ئەو بەردەی بخۆ خواردن ماڵ وێران دەبم یەکسەر کاک ئەو بە تەکنیک و بەوە گەم و لەگەر دەکا هاتیمە لە کاگامانجی بەمەوە لەگەر وەرە ئێرە بڕۆ خۆ دوو سێ بەردی دەخۆم بەلاش. لۆ سێ بەردی دەخۆی برا؟ یەک. ئەم ئەخ وتم بۆی بخۆ. خۆ نابی ئەوەی ناخۆم. ئەتوو دەبی زۆرترەکەی بخۆی. تەواو کاکە بە دری خۆت بکە. ئەوە سێ. ئەوە سێ بەرد. وەڵای برا. ناوەڵە دامەت باش نییە کاکە. نا پێم گۆتی باش نیم. وامزانی لەوانەیە باش بی بە قەستی وەبرێ. ناوەڵە باش نیمە. کاک هەڵدێر ئەو بەردەی بخۆ. ئا ئاخر با بدۆڕێم وەزە باس دەکەم. بخۆمەوەی؟ ئا ئەو خواردم. ئەو بەردەش. ئێ دێڵە دێڵە تازەی ناتی کاک ئامانج. کاکە بخۆ شتی لێ نییە خۆش بخۆ. ئەو ئاغای نەزولێنی. ئەو ئەو ئاغایەوە نییە؟ نەینێ ئێرە کاک ئامانج. کاکە ئەوی ناینم ئەو دوو بەردەی بخۆ. چیان چیان ئەو دووە ئەو خواردن کاکە کاک ئامانج ئەتوو لە ماڵتان لە گەڕەکی ئازادی بوو بە خۆشت باست کرد. بەڵێ. کێ بوون ئەوانەی کە لە دامەی زۆر باش بوون ناوی کەست لەبیرە؟ مام پیرداودە کە بوو بابی مامۆستا عەبدوڵای پێم وا لە ژیان نمایە ئەو دامەی زۆر باش بوو مام عەسەن هەبوو ماڵی لە کوران بوو لە کۆرانی شقەی لە کوران هەزار ڕەحمەتی لێبی ئەویش لە ژیان نمایە ئەوانە یعنی یاریان زۆر زۆر باش بوو ئەی مام عەزیز سەعدی بوو بە ڕەحمەت بی. لێت دەبردنەوە وەختی؟ بەخوای لە هەندەکیانم دەبردەوە و لە هەندەکیانم نەدەبردەوە و بەس زیاتر یانی لە زۆریانم دەبردەوە وەکو ئەو دوو بەردەی بخۆ کاک هەڵدێر. ئەوە یەک. نەکەی و حەرەکەی لەگەم بکەی. ئەوە چار. زۆر کاک ئامانج زۆر نابی نا کاک ئامانج چوو. بەردەشی دایتە من یەک لای ساف کرد يلا ئێستا چ بکەم کاک ئامانج شتێکم پێ برێ نەرێ و بەردە و دوو بەردەی بخۆ خی ڕەحمیشم پێ دەکا و جاوایە ئەرێ وەڵا کاکە ئەو دوو بەردەی بخۆ چی لێ نییە ئەو دوو بەرد ئەوەم ئاغایە نا نا نابتە ئاغا بەدی ئەخکا هێشتان بەردت مایە هەر نابیتێ ئەخ دەخۆم بخۆ ئەو با لۆ تو ئاغەوی کێشە نییە قەت نا مادەم عەزت لێیە بەخۆی ئاغە نییە لە قانونی دامەی نابتە ئاغا ئاخر ئەو وەختی ئەمە گەمەم دەکرد ئاوا بوو با قانونی خۆت گەمەی بکە کێشە نییە لۆ ئەوەی ناینێ ئێرە زانین دەمەوێت چ بکەم حاجەکەی دیتیتان دەرێ ئەوەی بخۆ ئەوەی بخۆ ئەوەی بخۆ ئاخیر یەک بەردی دەمینێ ئارێ وەڵا دەمویست ئەوەی بکەم بەس تازە ئێستا گەر بشخۆی دەبی دوو بەردی بخۆی ئەلێرە دانێ ئەوە یەک ئەوە دوو ئەوە سێ کاکە ئاگاتان لێ بوو ئەوە سێ ئێستا ئاغە بە ئاغە ماینەوە کاک ئامانج برتەوە دەست خۆش بیتن دەستی خۆش بی ئەم هەر لە بیدایەت و پێم گوتی دامەم باش نییە لە چ گەمەکی باشم تاوڵەیە دەدۆڕێم فیفایە دەدۆڕێم دامەیە دەدۆڕێم بەس شەتڕەنجەکەم مایە هیوادارم. ئەو جارە یەکێک بێ شەتڕەنجەکەشم لێ بباتەوە ئیسراحەت کەم. هەر سەرکەوتوو بن. سەلامەت بی. بن. سەلامەت بن. کاک ئامانج ئەمن تەبعەن ئەگە بمبردایەوە نەمبردەوە تازە هیچ challenge ەکم لە بۆ جەنابت دانابوو. ئا. نازانم ئەتو کەیفت بە حەیوانات و شتی وا دێ؟ بەڵێ ئەرێ وەڵا. کەیفت بە چ دێ زۆر تەیر و. وەڵایی کەیفم بە مریشک و کۆتری دێ. مریشک و کۆتر. ئەرێ وەڵا مریشکی شامیم زۆر عەزلیە کۆتری. کۆتری فڕینە یان کۆتری عەردی؟ کۆتری فڕینی. فڕینە. ئەوانەی دەفڕن. هەت بووە؟ ئێستاش هەیتم. بە جدی؟ ئەرێ وەڵا. چ نەوعەکت هەیە؟ ئەم شارەزام ها؟ تاری ئێرانم هەیە. فاوی باشت هەیە؟ فاوم نییە ناوەڵا. ئێرانیم هەیە لەگەڵ ئێرانی. تاری ئێران. مریشک و کەرەبابی شامیشم هەیە. لە چیا هەر لە ماڵێ ڕادەگری؟ کۆترەکان هەر لە ماڵێ ئا بەس مریشکەکان لای برادەرەکیا. ئا دەفڕێنی کاک ئامانج کۆتر شتەکان؟ بەخوای ئێستا لەو فەسڵەی نا لەو فەسڵەی ئێستا قەرەم دەکرێن هەموو ڕادەگیرێن کرک و باری لێ دەکەنەوە نیە؟ کرک و باری لێ دەکەنەوە نێر و مێ جیا دەکەیەوە پایزێ نێر و مێش لێک جودا دەکەنەوە لەوەی فەرخەی نەکا یانی شارەزامە ئەو کۆترە خۆی پڕ دەکا یانی لۆ فڕینێ ئامادە دەبی لۆ پایزێ لۆ مانگی دا. ئەوجا challenge ەکەی من ئەوە بوو باشترین کۆتری خۆت بدەیە من. ئا ئەوە بوو. نا لە خزمەتم هەر بێ ئازیزی بێ برای. challenge یش ئەوە لە خزمەتم برای سەرچاو. گەورەی برای گەورەی ئەو سپاس دەکەم. کەسانەی کە تەیروشتیان خۆش دوێ بڕواتە بی بڕۆ داوای هەر شتیان لێ بکە پێیان ئەعتیادی بەس وەشتری کۆترەکم بدێ مریشکەکم بدێ تۆ ئەزەک لە دریان گرانە. ڕاستە ئەوەش ئەوە هەیە ها؟ ئا لێ نا ئەوە لێ داوا ناکەم challenge ەکەی من ئەوە بوو ئا. گۆتم لەگەڵ کاک ئامانجی پێکەوە دەچینە مەیدانێ. ئا. لە مەیدانێ کۆمەڵک تەیر هەیە کە لە سروشت زۆر جوانە ئا. بەڵام ڕاو دەکرێ بەڵێ. ئێستا. بەڵێ. گۆتم هەندەک تەیرمان دەکڕی بەڵێ. پێکەوە دەچوین لەو دەشتەی بەڕەڵامان دەکرد. ئێ جوان بوو وەڵا challenge ێکی جوان بوو. ئا بەڵام ئێستا جەنابت بردیتەوە. ئێستا من براوەمە. ئەتوو بردیتەوە ئەتوو دەتوانی challenge ێک بۆ من بکەی. وەڵا جا من challenge ێکی بە جەنابت دەکەم. لە ماڵی ما لە لای زادەی مەخموری نزیکە و زۆر سایدی مەخموری لەوێ مەدانی کرێکارانی لێ زۆری کرێکاری عەربی لێ ناوانە ینی کەسانی زۆر کەم دەرامەتن challenge ەکەی من بالۆت و ئەوە بی دا کرێکاری زۆر کورد بوو عەرەب بوو فەرقی نییە یەک و پێنج هەزاریان بدێ لۆ جەما خواردنەکی بەسەرچاو سەلامەت بی سوپاس. سەرچاو سوپاست دەکەم لە بۆ challenge ە جوانەی سوپاست دەکەم تاوانەوە لە گەورەی باش خۆت بوو کە challenge ە جوانەت هەڵبژاردیە سوپاس. ئەتوش دەبی کۆترەکی تاری ئێرانم بدەیە کە چەند سەعات دەفڕنی تو؟ وەڵا بێ ئیساب دەفڕم. هەتت ڕۆژ ڕۆژ تێی ڕۆژ؟ وەڵای هەتا نۆ سەعاتیم یانی فڕاندیە بە خۆم لە نۆ سەعاتی نەم دیتە زیاتر ئەوانەی خۆم بەس هەیە ئیتکە شەیتیان یانی باشتر. باش ئێستا گەرم پێ بڵێن گۆرانیەکم لۆ بری یان کۆترەکم بدەی کامیان دەکەی؟ وەڵا تەبعەن گۆرانیەکە ئاسانترە. پرسیارەکان challenge شم پێ دەکەی دەبی پرسیارەکانم بەبێ عاجز بن هەمووی جواب دەیەوە. پرسیارەکان ئەوی لەسەر خۆم بی پرسیاری گشتی بی باشە بەس پرسیاری شخصیت کە نەبی نا شخصی نییە هەمووی لەسەر جەنابتە زۆر چاک تەواو بە چاوان با بچین فەرموون کاک ئامانج بەخێر بێوە سەلامەت بی سوپاس دامەکی باش دەزانی ماشەڵڵا لێبی سوپاس سەرکەوتوو بی سەلامەت بی کاک هەڵدێر یەکەم پرسیارم ئەوەیە کاک ئامانج دەڵێن کاک ئامانج هیچ دانیشتنەک ناکا کە مەشروبی لێبی. نەخێر ناوەڵا ئەمن یانی قەت لە هیچ قۆناغە جیاوازەکانی ژیانم نەم خواردیتەوە مەشروباتم بەکار نەینایە وەکو دانیشتنیش ینی پێم خۆش نییە بە هیچ شێوەچیانی لەو دانیشتانە بەشدار بم کە مەشروبی تێدا دەخورێتەوە بەس زۆر جار بۆیە بە عوکمی برادەرایەتی دۆستایەتی یانی توش دەبم بەس وەکو خۆم نەخێر ناوەڵا پێم خۆش نییە یانی لەو دانیشتانەی کە چوشم یانی لە زۆربەی پەشیمان بوویمەتەوە کە ئەوانەی کە مەشروب لێ بووە. بەڵێ ئەرێ وەڵا. واتە کاک ئامانج بە هیچ شێوەیەک مەشروب ناخواتەوە مادە کحولیەکان ناخواتەوە. نەخێر ناوەڵا. دەڵێن کاک ئامانج ژەهر خوارد کرایە ڕاستە؟ ساڵی 2012 لە پڕ یعنی دەنگم نووسا نووسانێکی ئاسایی نەبوو بەڵێ بەس بە حکمی ئەوەی ینی کەمەک تاخیر مە دکتۆر و ئەوانە ینی گومانی کرد کە شتەکی وام درابی تێکە ینی دەنگەژەیەکانم تێکدا بەس ینی سەد لە سەد ینی گومانەکە یەکلا نەبوو برێم 100% ژەهرت خواردرایمە. بەس یانی زۆر لە پڕ یانی سەوتم زۆر بە خراپی نووسا. هەست دەکەی هەرچەندە دڵنیانی لەوەی کە ژەهر خوار کرا یان نا بەڵام هەست دەکەی لەبەر دەنگت بووە یاخود بابەتە چکە هەبوو مەوزوعەکی سیاسی هەبوو شتەچکە هەبوو لەوەی کە ژەهر خوارد کرابی؟ نەخێر ناوەڵا گەر ژەهر خوارد کرابم هەر لەبەر بابەتی هونەری بووە دەنا هیچ بابەتەشکە نەبووە. دەڵێن کاک ئامانج چەند ساڵێک بەر لە ئێستا سیارەکی بە دیاری وەرگرت ڕاستە؟ لە چێ بە دیاری وەرگرت؟ نازانم لایەنەکی سیاسیە نەخێن هاو سیارەکیان بە دیاری دایە کاکە مازە هیوادارم وابی. نەخێر ناوەڵا ناوەڵا ئەسلی نییە ئەسلی نییە بەس تەنیا دەنگۆیە. ئەگەر هەر دەنگۆ بی دەنا وەڵام خۆ پێم خۆش بوو گەر وابا. خۆزگە وابووە. لە ساڵی 2015 نەشتەرگەریەکت لە بۆ کرا. بەڵێ. بەڵام لە هیچ جێیەک باست نەکرد ئایا نەشتەرگەریەکەت چ بوو لۆ وا بیرت کردەوە لە پاش ئەو نەشتەرگەریەوە گۆرانی نەڵێەوە نەشتەرگەریەکەت ئەوەندە قوڕس بوو ئەوەندە شتەکی سەخت بوو؟ نەخۆشی غوددەم لەگەڵ بوو. غوددە؟ بەڵێ. عیلاجی غوددەم وەردەگرت یانی لە ساڵی 2078 لە 28 ی دوازدەی ساڵی 2015. بەس عادەتەن بۆ خۆی نەشتەرگەری غوددە یانی تەئسیری دەبی لەسەر قوڕگت. لۆیە منیش دوو ساڵ و شتەک یانی لە کاری هونەری دابڕام پاشان زین جارش کە دەستم پێکردەوە. بە هیوای سەلامەتی بۆ جەنابت. کاک هێمن مامەندی. بەڵێ. زانیار کوردی، دیار هەولێری. بەڵێ. ئەو سێ کەسەوە بزانم لە لە سەرەتای دەرکەوتنی کاک ئامانجەوە لەگەڵ جەنابتن وەکو ژەنیار لەگەڵتن وایە؟ لە ساڵی 2017 وە کە دەستم بە کاری هونەری کرد و دەچوومە دانیشتنەکان لەگەر هەر سێکیان کارم کردیە یانی بە بەردەوام بەس زیاتر هێمن لەگەر من بووە یانی ئاستی تایبەتی من بووە بەس لەگەر کاک دیار و کاک زانیاریش ینی بەردەوام بەرکەوتنم هەبووە لەگەریان هەرسێکیان ینی ئاسف سایزەری زۆر باشن و زۆر سەرکەوتون لە هەولێرێ ینی ئەوانە لە پێرفێکتەکانن. چیان هەڵدەبژێری یەکو بە بەردەوام گەکە پێت بڵێم بڵێم کاک ئامانج دەبی ئەتوو هەتا هەتای ئەوەندەی کە ژیانت مایە دەبی یەک کەس هەڵبژێری لەو سێیە چیان هەڵدەبژێری؟ وەڵاهی ئەوە challenge ێکی قورسە نازانم وەکو جیاوازی جیاوازی لە بینی هیچیان ناکەم هەمان هەر برای منن برای خۆشەویستن لەکنە من تایبەتن لەکنە من بەس با هێمن وی ئەو زیاتر یانی لەگەرم بووە ئەو بە تایبەت لەگەر من بووە سەرسی کاک زانیار و کاک دیارە ئەوانە لەگەر هونەرمەندی تریش کاریان کردیان. ڕاستە تەسەور ناکەم لێش عاجز بن ئەوەی جەنابت لە نزیکەوە بن بناسیرێت عاجز نابن. کاک هەڵدێر ئەو شەڕەی بە من دەکا داوای لێبوردن دەکەم. نا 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 شەڕ نییە شەڕ نییە. ئەو کەسە کێ بوو کە لە دەستت دا؟ زۆر شت لە ژیانتی گۆڕی. ئەو کەسە کاک هێمن شێواوی ڕەحمەتی بوو. ڕەحمەت لە شەشی یەکی ساڵی 2012 ئێمە وەکو دوو هاوڕێی گیانی بە گیانی بووین هەم ئەویش یعنی حەزی بەو ستایلە هونەریەی من هەبوو بۆ خۆشی دەنگ خۆش بوو یعنی گۆرانیمان دەبوو بەیەکەوە هەم لە قوتابخانە پێکەوە بووین لە دواناوەندی یعنی دەکا پۆلی 11 و دە و 11 و 12 ئەو قۆناغانەی یعنی قوتابخانەمان پێکەوە بووین هەم هاوڕێ منداڵی بووین یعنی بۆ من هاوڕێیەکی زۆر دڵسۆز بوو زۆر وەفادار بوو یعنی پاڵپشتێکی زۆر گەورەی من بوو یعنی بە لە دەستدانی ئەو بڕوا بکە یعنی زۆر یعنی ژیانی من گۆڕا یعنی ئەو ڕۆژەی کە یعنی شەشی یەکی 2012 یعنی ئەوە ناخۆشترین تاریخە یعنی لە ژیانی من کە ئەو تێدا وەفاتی کرد لایەزال ئێستاش ئەم ساڵانە یادی دەکەمەوە و دەچمە سەر گۆڕەکەی و یعنی هەموو دەم وا دەزانم یعنی تازە کۆچی دوایی کردێ ئەوە 13 ساڵیشی بەسەردا تێپەڕێ. خودا سەبوریت بدا. سەلامەت بی سوپاست هەزار ڕەحمەت لە گۆڕەکەی. سوپاس. خودا سەبوری کەسوکارشی بدا. لە چاوپێکەوتنەکت دوو ساڵ بەر لێستا. بەڵێ. دەڵێی لە پرۆگراممدایە لە بەرنامەمدایە زەواج بکەم. بەڵێ. ئێستا لە 2025 ین دوو ساڵی بەسەردا تێپەڕی کاک ئامانج هەر single ە. بەڵێ. ڕاستی کاک هەڵدێر بە عوکمی ئیشەکەمان یعنی ئەمە زۆر سەرقاڵی ئەمن وەکو خۆم یعنی بڕوا بکە جاروەیە تەمەنا دەکەم یعنی لە هەفتەی ڕۆژێک لە مارێ بم هەرکوی هەر دەستم لە خەوێ بەس فریای وەی دەکەوی خۆت بگۆڕی و نانی بخۆی و یعنی بڕۆی لۆ دانیشتنەکان ئەوزە دووی شەو دێوە سێ شەو دێوە جاروەیە تا بەیانی نایەوە جاروەیە ئەو شەوی هەر ناگەڕێەوە گەر زۆر ڕێگە دووربی تۆ من هەر ناو هەولێرێ نیمە دەڕۆم بەرەو شارە زور دەڕۆم بەرەو سلێمانی بەرەو ڕانیەی بەرەو عادیاوەی بەرەو شەقلاوە و بەرەو هەموو شوێنەکانی کوردستان ینی بانکێش دەکرێت لۆیە ینی ئەگەر لەو بوارەیدا بمێنم لەو بوارەیدا ئیشکەم لۆ من ینی زەوازکردن بڕەک سەختە ینی وەکو کەسەکی ئاسایی نییە چاخۆرەکی باشی ها؟ بەڵێ ئەرێ وەڵا چاخۆرەکی چاکم بخۆ بخۆوە. کاک ئامانج ڕستەکت پێ دەڵێم بۆشاییەکی تێدایە بەڵێ ئەو بۆشایم لە تاوکە بەڵێ ئامانج یاخی ئەگەر پارەکی ئێجگار زۆری بدەنێ بەڵێ لەگەڵ بۆ شایی دانیشتن ناکا. وەکو ناو پێت بڵێم بەڵێ وەکو ناو ئەمن کەسی وا لە نیانی ئەوەندە ینی دەمارگیر بم بەرامبەری کەسەکی سادە و ئاساییمە پێم خۆشە ینی لەگەر ئەو کەسانە دانیشتن بکەم کە هاوشانی منن ینی ستایلی هونەریمان لێکدی نێزیکە پێشم خۆش نیانی لەگەر کەسانی لووت بەرز دانیشم ینی زۆر کەسەیە کە ئەوڕۆ لەو مەدانە ینی کە هونەرمەندە و کاری هونەری دەکە ینی وەکو ئەوەی کە فەزڵەکی هەبی لەسەر خەڵکی ینی بە لووت بەرزی لە خەڵکی دەڕوانیان ئەوە تە جوابی خەڵک ناداتەوە کاکە من ئێستا جلوبەرگ لەبەر دەکەم و بەس خەیاتیش نیمە یعنی جوانە وایە جوانە. دەبی کەسەشکە هەبی ئەو جلوبەرگەی بدووری لۆی ئەمن لەبەری کەم هونەریش ئەوڕۆ ئەگەر وای دابنێن پیشەکە ینی لە پیشەکان چەند کەسێک لەوانەیە عەزیان بە دەنگی تووی چ پێویست دەکا یعنی تۆ بەرزتر لە خۆت بڕوانی لەوان نەخێر نا ئەمن لەگەر هەموو کەسەکی دادەنیشم کە ڕێزی خۆی بگری و ڕێزی دەوروبەرەکەی بگری. جوانە هیچ دانیشتنەکتان نییە وە نییە لەگەڵ کەسێک کە بۆ نمونە تەبانە من هەتا ئێستش لەگەڵ ئەو دانیشتانە نیمە بە هیچ ناوعچی کە دوو هونەرمەندی ملی دوو دوو بەندبێژ دادەنشن دەکەنە شەڕە جوون و قسە کردن بە یەکتری لەگەڵ ئەو دانیشتنانە نیمە بە هیچ نەوعەک. بەڵێ. ئا بەڵام هونەری ملیم خۆش دەوێ ئەو هونەرەی کە هەیە کە جەنابت و کۆمەڵک بۆچی ئەمسالی وەکو جەنابت پێشکەشی دەکەن پێم خۆشە چێژشی لێ دەبینم دەبی ئەوەش هەبی ئەوەش زۆر زەڕوڕە زەڕوڕە لە ناو هونەری کوردی. بەڵێ. هەتا ئێستا هیچ دانیشتن چوە توش بووە بەڕاستی؟ نەخێر نا وەڵا من قەت یعنی ناچمە پێم خۆش نییە لەو مەجلیسانەشدا بەشدار بم چەند کەسەک هەبوون بەو ساڵانە پەیدا بوون بە جدی ینی هونەری ملیان زۆر ناشیرن کرد بەڵێ بەڵام ئەگە تو چاو لە هونەرمەندە بەرزەکان بکەی وەکو مامۆستا سید علی سەردەشتی ڕەحمەتی کا قادر مامەندی ڕەحمەتی بەڵێ کاک مستەفا شێوا و کاک خەرین قاچی کاک گۆرانی ئینزیبات بەڵێ کاک ڕێبواری مەلازادەی یعنی بەڕاستی ئەوانە نمونەی زۆر زۆر جوانن یانی لەو هونەرەی یانی چێژی لێ دەبینی. ڕاستە. بەس هونەری یەکتر شکاندن و جنێودان بە یەکتر و تەعشیر کردن بە یەکتر بڕوا بکە ئەوە نە هونەرە و نا تاکید. نا هیچ یانی زاناییەکی تێدایە. ڕاستە. ئەوە لایەنە ناشیرینەکەیتی. ڕاستە. بەڵێ. کاک ئامانج ئەتوو شوهرەتەکی باشت هەیە. بەڵێ. خەڵکەکی باش دەتناسی. بەڵام هەتا ئێستا کلیپەکت نییە. ڕاستە. ئەوە لەبەر چ ینی هەتاکو ئێستا کە ئەو هەموو هەوادارەت هەیە هەز ناکەیت و غەدر لە کۆمەڵک خەڵک دەکەی کۆمەڵک کەس دەکەی کە ئەتویان خۆش دەوێت. بڕوا بکە کاک هەڵدێر لەوانەیە ئەمن ئێستا تاقەتی ینی کاری هونەریشم نمابی یعنی بە حوکمی وەی ڕۆژانە یعنی هەندێک شتی وا دەبینی بارودۆخی خەڵک یعنی بێ موچەی بێ. قەیران لە دوای قەیران و ئێی یعنی ناخۆشی لە دوای ناخۆشی یعنی لە کارە هونەریەکەت لە خۆڕا خاو دەبیەوە. پرسیارم هەبوو لە بۆ جەنابت باوکمی وەش ئەو بن یعنی هونەرمەندە چی مەجلیسیم زیاتر عەز پێم خۆشە ینی لە مەجلیسی تایبەت دانیشم گۆرانی بڵێم دەنا هیچ مادەکی تۆمارکراویشم نیە لە ستۆدیۆیەکی پرۆفیشناڵ و ئەوانە زیاتر هەر دانیشتن و ئاهەنگی تایبەت بووە ئەوەی کە هەبووە تۆمارکرایە و بە خەڵک گەیە. کاک ئامانج دوژمندارە؟ نەخێر ناوەڵا. ئەدی بۆ ناتوانی بە ئازادی بسوڕێتەوە؟ نا بە ئازادی دەسوڕێمەوە لایەزار من خۆم لە خەڵک جودا نەکردەوە بەردەوام لە ناو خەڵکم و هەمیشە لە شەوان هەموو شەوان لە بازاڕی ئیسکان دانیشتوم لە چایخانە و زۆر بە ئازادی دەسوڕێمەوە. ئەمە بەس پرسیارەکەم لەوە نەبوو بەڵام ئەتوو بە سیاسەتمەدارانە برتەوە لایەکە تەواو من پرسیارەکەی ناکەمەوە. نازانم وەڵا من وای لێ عاڵی بووم نازانم. قورسە لەگەڵ کابرایەکی دابنیشی خەریجی یاساش بیت و پرسیاری لێ بکەی شو باش خۆی لێ بدزتەوە. دەست خۆش. سەلامەت بی سوپاس. دەڵێن ئەو فەترەیە کاک ئامانج هەم بێتاقەتە هەم بێزارە هەم لە هونەرکردن سارد بیتەوە. بڕوا بکە کاک هەڵدێر یانی پێویستم بەوەیە پشوو بدەم یانی لە لە هونەر و لە کاری هونەری یانی هەست دەکەم ماندی بوویمە یانی زۆر بێ تاقەت بوویمە چونکە وا ساڵێک نییە دوو نییە من لە 2017ەوە ینی بەردەوام بەردەوام ئەگەر ئیلا تازیەک بووبی یان نەخۆشیەک بووبی یان شتەک بووبی ینی سێ ڕۆژ چار ڕۆژێک لە ماڵێ بووم دەنا بەردەوام بەردەوام ینی خەریکی کاری هونەری بوویم ئێستا هەست دەکەم ینی هیلاکی زۆرم پێوە دیارە پێویستم بەوەیە ینی پشوو بدەم و تۆزەک restart ببمەوە ئەوجە دەست پێ بکەمەوە. زۆر باشە هیوای ساغ و سەلامەتی و تەندروست باشی گلەیەک لێ بکەم؟ بەڵێ. ئەمن وەکی جمهورەکی بەرشەلۆنە. بەڵێ. لۆ بەند لەسەر مە نییە لۆ لەسەر ڕیالی هەیە کەما ڤینگا و ڤینی لەو بەری و وەسفی چێم پێ ناکرێ لە بەندەکە دەڵی چی وەسفی چێم پێ ناکرێ خوا بە بینەوە. ئافەرین ڕیال مەدرید ڕۆژ بە ڕۆژ دەستە سەرێ بایەر میونخ و سیتی هەردووکی کردە دەرێ ئەم یاری کۆتاییە دەبتە ڕۆژی مەحشەرێ ڕیال ئەبتاڵی دەوێ دەبێ ئەو کاسەی بەرێ. ئەدی بەرشەلۆنە کاکە خۆ بەس ڕیالەکان کەیفیان بە تو نایە کاکە بەرشەلۆنەکەش کەیفیان بە تو دێ ئێ نابی شتێکی لەسەر بەرشەلۆنەی بێ ئەوەش هەر حەق خورایە جەماعەتی بەرشلۆنە بەردەوام حەق خورایە. گلەییەکەتان بەجێیە ئیشەڵا لە دەیخەینە بەرنامە ئەوجارە لەسەر بەرشلۆنەش یانی گۆرانیەکی بڵێین لە ئاخیرەکەش تایبەت بی. باشە بەندەکەی بڵێ بەڵا لە ئاخیرەکەشی بڵێ ئەمن جموری بەرشەلۆنەی نیمە بەس لەبەر خاتری هەڵدێری ئەو بەندە بووە تیا. ئێ ئەوەش باشە. ئێ تاقەت تێ هەندە گۆرانیان بڵێین؟ ئەمن نا جەنابت تەبعەن. لە خزمەتم بەڵێ. ئەگەر داواکاریەک چکەشت لێ بکەم نازانم لێم قبوڵ دەکەی لێم قبوڵ ناکەی. لۆ نا بەسەر. حەزم لێیە لەسەر بەرنامەکە و لەسەر 964 شتەکمان پێشکەش بکەی. حازرە؟ بە چاوان ئەوان notification لۆ دێ برا هەروە لە سناپی نامە لۆ دێ. ئەو بە سامتیکەین active نی لە social media یەوە نیە زۆر؟ هەموو page ەکانم admin ی لەسەرە بە admin ەکان لۆم بەڕێوە دەبن. بە خۆت تەماشای ناکەی؟ بە خۆم کەم زۆر بە کەمی. ڕاستە. عەز ناکەم یانی زیاتر admin ەکان لۆمی بەڕێوە دەبن. زۆر باشە. ئێستا چیانمان لە بۆ دەڵێی؟ بە داواکاریەکەی یەکەم دواتر ئەوەی تریش. بە زەڕبی. بە زەڕبی. بە تەپڵی. ئەوجا گلەییم لێ نەکەن ئەمن لەوانەیە ئەوەندەی لێ بزانم. پیاو سەری سوڕ دەمێنێ لە نازی ئەو عەفریتەی شێت و شەیدای کردیمە ئەو بەژنە ڕێک و قیتەی عەیفە لۆ بەژنێ باریک وایە دەژی لەو کۆریتەی نازانم کو مێردی کرد بەو کابرایە ساقیتەی یاخۆ مێردەکەی بمرێ بەخۆم لێدەم لافیتەی ئەو شۆ لۆی دەچمە ژوانێ بکەومە قوڕولیتەی دەچمە پێش دەرچی ماڵیان دەری دەینم بە فیتەی وەک گەریلای پەکەکەی لە خۆم دەدەم خەریتەی. وەک پێشمەرگەی یەکێتی تەنزیم بم لە کۆمیتەی پارتی زیندانیم داتێ لە زیندانی زاویتەی هەڵدێر تازە بەرنابم بە 2000 واسیتەی بە 2000 واسیتەی. ئەی دەست خۆش وەڵای حەقی ڕاست بەرشەلۆنەکەی پێ برێن دەی بکەین ئەمری واقعی وەڵای کاک ئاماز دەبی شتەکمان لەسەر بەرشەلۆنە لێ دەورێ. های بین و بین ڵا زوانە زوانە ڕەزای شیرینە هانیەی مانژی تاوانە کورتەی پشتێن پەشمینە و چەندی جار لە جێژوانێ سەری کوڵمم مژینە هەر کەس چێتە باوەشی لای باشتی بەرینە خودایە بۆ خۆی دەزانێ زاری بە پێکەنینە ئاوات و ئارەزووم بوو گەر بۆ من بی ئامینە دەیڵێم بۆ کاک هەڵدێری شایستە یافەرینە بۆ خۆم ڕیال مەدریدم بەو ڕەب العالەمینە لەبەر دڵی هەڵدێری بەندی بەندەی ببینە سڵاو بێ لە بەرشلۆنە پێشەنگە و یەکەمینە هەزار سڵاو لە بەرشە پێشەنگە و یەکەمینە. ئەی دەست خۆش گەلەک مەمنون زۆر زۆر سپاس. یەک بەندی کەمان مایە. ئای لە دەست زەمانەی ئێستا زۆرم کێشاوە تاڵی چی بکەم دڵ و دەروونم لە غەمدا نابێ خاڵی دایمە خودا خودامە و وەک سۆفی سەر بەرماڵی گەر نمازە کاڵە دێر دەمرم بە بێ هەواڵی کێ بەم ژینەی دڵخۆشە هەزار خۆزگەم بە حاڵی بەخوای منداڵی دوێنێم بوویمە پیری سەد ساڵی دەیڵێم بۆ کاک هەڵدێری بیبینم بە خۆشحاڵی 964 دووربێ لە خەم و تاڵی شاهێدیت لە بۆ دەدەم بۆ خۆت تاکە کەناڵی سەرجەم کارمەندەکانی ببینم بە خۆشحاڵی سەرجەم کارمەندەکانی ببینم بە خۆشحاڵی. گەلەک مەمنون زۆر زۆر سپاس کاک ئامانج زۆر زۆر عەزێت دای. لە خزمەت جەنابتم. ئەگەر پێت بڵێم باشترین هونەرمەندی ملی لە لای کاک ئامانجی یەک کەس بی کێ هەڵدەبژێری؟ ئەخر لە کۆنەکانیان لەوانەی ئێستا باشە با بەردەوامن. لە بۆت گەورەتر بکەمەوە بەڵێ. کۆنەکان یەکم لۆ ئیختیار کە نوێیەکانیش یەکم لۆ بۆ ئیختیار کە. لە کۆنەکان مامۆستا سەید عەلی سەردەشتی یەنی هەموو کەس ئاوازی وی گۆتیە گۆرانی وی گۆتیە تاکبەندی وی گۆتیە بەڵێ. لە تازەکانیش من لۆ خۆم یەنی زۆر سەرسامی مامۆستا گۆران انزیباتیمە بەڵێ. ئەو کەسەکی زۆر زیرەکە و یەنی 25 ساڵە بەردەوامە یانی پێم وا لە ناو هونەری ملی یعنی ئێستاش هەر باوی خۆی هەیە و ئێستاش هەر مەحبوبە و خۆشەویستە لە ناو خەڵکی. زۆر باشە دووبارە زۆر زۆر بەخێربێی زۆر گەورەت کردین ماڵی خۆتە. سوپاست دەکەم سوپاس لۆ ئێوە و لۆ ستافی بەرنامەی ماڵی خۆت بۆ ئەوان برادەرانی پشت کامێرا بۆ جەنابت دەستخۆشیتان لێ دەکەم هیوام سەرکەوتنتانە ئیشەڵا هەر سەرکەوتن سەرکەوتوو دەبن و بە هیوای بەردەوامیتان وەکو خۆم لە خزمەت ئێوە و بینەرانی خۆشەویستدام. ئەزیزی منی دووبارە زۆر زۆر سوپاس کە هاتی ئەو تەزبیحەشت زۆر پێ جوان بوو ئەویش دیاری لە دەستەکانت خۆش بی سوپاست دەکەم. ئەزیزی منی. ئێ باشە وەڵا دوو تەزبیح قبوڵم کرد وەڵا. ئەزیزی منی. دەست و چاوت خۆش بیتن. قابلی نیە لە بۆ جەنابت. سوپاست دەکەم. ئەوە هەدیەی تۆ یانی کاک بەختیار یان. ئەمن دایتمە تو. ئا وەڵا ڕاستە. فەرقی نیە ئی من بی کاک بەختیار. کاکە لێرەوە ڕێز و سڵاویشمان لۆ کاک بەختیاری خۆشەویست هەیە. ئەزیزی منی. دەستەکانی خۆش بی چاوی جەنابیشت ماچ دەکەم. هەر لە ئەزیزی منی. خۆشیدا بن دووبارە گەلەک ئیشەڵا. بەخێر بێی. زۆر سەلامەت زۆر بی. سوپاس. سوپاست دەکەم. ماڵی خۆتە. هەر کاتەکیش کە هاتی هەر دیسان ماڵی خۆتە. سوپاست دەکەم. ئەزیزی منی سەر سەر زۆر زۆر سوپاس. گیان. بەڕێزی. سەر سەر. سوپاس. سەرچاو. مەمنونم.